مامۆستای موزیکی شوان جزیری کو خەلکی ڕۆژاوای کوردستانەیە خولەکە فێرکردنا موزیکێش بۆ زارۆکێن پەنابەرین ڕۆژاوای کوردستانەیە لە کامپا گوێلان ڤەکریە کو تێدا زارۆک فێری موزیک و سترانە دەبن و دەمەکە خۆش دبورینن. خوشبوونا ژیانێ بزارۆکتیا ژیانەیە. گاوان دچنە مرکزا خوا و ئەم نێوان زارۆکا دەرودنن و ئەم دمەیزینن هەر یەکی چقا کەفوئە بە کارێ گە پێ ڕادبێ گە ستران بێ گە شانۆ بێ گە دیلان بێ هەو قاسی ئەمژی دڵشا دەبن و بڕاستی بوارە ئەمژی بهتر ژیانە خۆ دەرباز دەکەن وەکو پەنابەر ئەم وێ پەنابەری هەمووی ئەمش بیر دەکەن و گەلێکی کەیفان بتێک و زارۆکن گەلێکی دەنگخۆش الجەمە هەنە نمونەژە یەک مە کەچکەکی خۆشک نیشاوە دار سیدرا و بناوێ سیدرا دەها و سەداژی هەنە کامپامەدە دەنگنێگەلێکی خۆشن ئەس نها ناوێوا بێژم حەتانی نیف سەعەدن بەرگی خەلاص نەبن بەرگ و هەموو دەنگێوا خۆشن و ئیشەڵا ڕۆژن پێشدا ئەمێوانژی پێشەداریوە بکەن. زارۆکێن بەشدار دوێ خولافێرکردنێدا کێفخۆشیە خوا دەردەبرێنن و دەبێژن کو ئەو پر ji stranan hez dikin û spasiya mamostayê xwe dikin li ser wê destpêşxeriyê. Em çina rewdayê gelekî kêfa me ji rewda re tê û mamostayê me jî alîkariyê me re dikin got em distrênin û me dielmên strana jî û me dielmên şanoyê jî û dîlanê jî û strana jî û gelekî kêfa me tê ji rewda re û kaenû yani resm bê çîkek bê kêfa me tê gumherîn. دڵخۆشیە کو ئەو خولافێرکردنê derbasî dilêwan zarokan dike pir mezin e û ew zarok mîna pelatînkan li dor mamostayê xwe dicivin ta bi awayekî durist fêrî mûzîkê bibin. Mafê me ye, xewna me ye, Kurdistan dewleta me ye. Kurdistan dewleta me ye. Pêşmergeya Amede, taca li ser serê me ye. Taca li ser serê me ye. Mafê me ye, xewna me ye, Kurdistan dewleta me ye. Ez hejî strana dikim û serşivan meelîman dî strana û gelekî kêfam ji stranar û reqs re tê. û ez hejî wexta ku ez diçim ez distirim kêfam gelekî tê. رنگین امیدن هر بجی ملت ما امی بدرا امی بجن حیرقت سیر و دامه آلا رنگین امیدن هر بجی سروک ما. موزیک زمان و زاراوا پێشکەتن و دڵخۆشی و جوانیە ژیانەیە و کەسێن کۆ ji dema xwe didin zaroka ta wan fêrî mûzîkê bikin kesin pîroz û cihêrê zêne. بلاجي عم بظان بي دولة جي مافي ميا دولة جي مافي ميا قرباني كردستاني دمي رزقار ياتيا دمي رزقار ياتيا بلاجي عم بظان بي دولة جي مافي ميا دولة جي مافي ميا قرباني كردستاني دمي رزقار ياتيا دمي رزقار ياتيا أمي بادرة أمي بجن حيرق بسير ودعمة على رنجين